دواجار ململانەی قوڵی نێوان لایەنە سیاسیەکان عێراقی گەیاندە ڕووبەڕووبوونەوە و پێکدادانی چەکداری ئەو قۆناغەی کە چەندین هۆشداری لەبارەوە درا، بەڵام سەرانی سیاسی و لایەنە سیاسیەکان پێوەی پەیوەست نەبوون. ئەمە ژوای کرد مەترسیەکان بگەنە ئاستێک دۆخی عێراق بە تەواوەتی لە کۆنترۆڵ دەربچێت، وەک ئەوەی دەوترێت. فشارە ناوخۆی و دەرەکیەکان سەدری ناچاری ئەوە کرد داوا لە لایەنگرانی بکات کۆتایی بە خۆپیشاندان و بەریەککەوتن بهێنن و ناوچەی سەوز چۆڵ بکەن. دواتر دۆخەکە هێور بووە. هەرێمی کوردستان وەک بەشێک لە عێراق لە ڕووی ئەمنی و سیاسی و داراییشەوە گرێدراوی دۆخی عێراقا و بێبەش نەبووە و نابێت لەم دۆخی عێراق. بۆیە چاودێران داوا دەکەن سیاسیەکانی کورد بە ئاگاییەوە مامەڵە لەگەڵ دۆخەکە بکەن، چونکە پێیان وایە لە ئەگەری هەر ڕووداوێکی نەخوازراو کورد زەرەرمەندی گەورە دەبێت و تا دەگاتە ئاستی لە دەستدانی بەشێک لە خاکی هەرێم. ئەگەر کورد ئەمڕۆ لە هەر چوار پارچەی کوردستاندا دەستکەوتێکی وەسائقی دۆکۆمنتارێکی گرنگی بەدەست هێنابێ و لە دەستوری وڵاتەکان جێبەجێکرابێەوە لە عێراقدا، ئەمە گەر دەست بدرێ بۆ کوردیش لەوانەیە جارێکی تروە بە ئاسانی بەدەست نێتەوە. بە چۆڵبوونی مەدانەکان و لەوانەیە لە هەفتەکانی داهات و لە ڕۆژەکانی داهاتوودا ئەنجومی نوێنەران دەست بکەنەوە بە دانیشتنەکانیان و لوکات بگومان ئەبێ سەر و کۆمار هەڵ بژێری و دوایی ئەوش کەسێک تەکلیفکا لە ئیتاری تەنسیخی بۆ پێکێنانی کابینە، بەڵام حکوومەت پێک دەهێنێ، بەڵام گرنگەوەی ئەو حکوومەتە بتوانێت سەقامگیری سیاسی لە عێراقدا بەدی بێنێت. سەبارەت بە دۆخی ئابووری هەرێمی کوردستانیش شارەزایەکی ئابووری ئاماژەبەوە دەکات. ئاڵۆزی دۆخی عێراق کاریگەری لە سەراستی ئابووری و جموجۆڵی بازرگانی هەرێم دروست دەکات، بۆیە دەبێت کورد خۆی بەدوور بگرێت لە ئاگری شەڕی عێراق. بە شێوەیەکی ژیر و حەکیمانە لەسەر بنەمایەکی نیشتیمانی کۆمەڵە بڕیار بن بەلایانی کەمەوە نەبینە تەرەف لەم ئەم قەزەیە وەزائیدەن ئەوە نێڵین ئەو ئاگرە بە جۆرێک بێت کە ئەمنیەتی هەرێمی کوردستان بخاتە مەترسیەوە. خاڵێکی ترکە هەیە کە هەرێمی کوردستان زیانی لێیەکە مامەڵی بازرگانی هەیە لەڕێی دەروازەکان و لەگەڵ عێراقا، کەوە چەندین ئێمە جموجۆڵی بازرگانی هەیە، جموجۆڵی بارە هەیە و جموجۆڵی کاڵا هەیە. هەموو ئەمانە لە ئێستا لەوانە خاوبوونەوەیەکی بەرچاو بەخۆیە ببینێت، بۆیە درێژە کێشانی ئەمەش بە دڵنیاییەوە تەسیری هەبێت لەسەر، چونکە بڕێکی زۆر پارەی قورسین جنوب و ناوەڕاست ئێتە ناو ئەم منتیقە. هەج وڵاتێک ئیستیقرارەتی سیاسی ئیستیقرارەتی ئابوریەکەی بکەوێتە ژێر مەترسیەوە، ڕاستەخۆ کاریگەری کاتە سەر دراوی قورسی ئەو وڵات. لە ئێستادا دۆخی عێراق هێوربوونەوەی بەخۆیەوە بینیوە و لایەنە سیاسیەکان باشتر و بەرپرسیارانەتر مامەڵە لەگەڵ دۆخەکەدا دەکەن، بۆیە داوا لە لایەنگرانیان دەکەن دان بە خۆیاندا بگرن. و چاودێران دەڵێن پێدەچێت جۆرێک لە ڕێککەوتنی نوێ بێتە ئاراوە ئەگەرەکان بۆ ئەوە دەچن کە عێراق لە چەند ڕۆژی داهاتوودا بتوانێت دانیشتنی پەرلەمان بکات و حکوومەت پێک بهێنن و عێراق لە قۆناغی شەڕ و ئاشوب ڕزگار بکەن، بە تایبەتی دوای ئەوەی کە سەدر بە یەکجاری دوورکەوتنەوەی لە پرۆسی سیاسی عێراق ڕاگەیاند. سنوور کەریم، دەنگی ئەمریکا، سلێمانی.